تام بردام لە بەرفراوان بوندا و لەو چارچێوەیەدا مامۆستایانی قەزای کفری وێڕای پشتگیری و پشتیوانی خۆیان بۆ لیستەکە دووپاتی دەکەنەوە کە یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوام پشتیوانی لە داواکاری مامۆستایان کردووە و کاری بۆ بەدەستهێنانی مافەکانیان کردووە. مامۆستایانی قەزای کفریش بە هەمان شێوەی چین و توێژەکانی دیکەی کوردستان پشتگیر و پشتیوانی خۆیان بۆ لیستە سەوزەکەی یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی دووپات دەکەن و ڕای دەگەێنن. یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە ئەو حزبە بووە کە لە خەمی داواکاری مامۆستایاندا بووە بە درێژایی مێژوو خەباتی نەبڕاوی یەکێتی. منوکو مامۆستایان داوا لە هەموو مامۆستایان دەکەم کە دەنگ بدەن بە لیستی 266 بۆ پەرلەمانی عێراق و 77 بۆ ئەنجومەنی پارێزگاکان و دەنگ بدەن بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان بەو بەڵێنانی کە پێدیان داون دڵنیاتان دەکەم بە دڵسۆزی بەڵێنەکانیان دەب داوا من وەکو مامۆستایەک وەکو خوشکەشەکی شەهیدێک وەکو کەسوکاری شەهید داوا کەم لە هەموو مامۆستایان داوا کەم لە هەموو کەسوکاری شەهید لە دەنگ بدەن بە لیستی 266 بۆ پەرلەمانی عێراق و لیستی 77 بۆ ئەنجومەنی پارێزگاکان دەنگدانی ئێوە سەرخستنی یەکێتیە. مامۆستایانی قەزای کفری هیواخوازیشن کە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان لیستی ژمارە 266 یەکێتی بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق و لیستی ژمارە 77 ئەنجومەنی پارێزگاکانی هەرێم بەڕەوا ببینن بە ویژدانیشەوە کار بکەن و دەنگەکانی خۆیان بە کاندیدەکانی یەکێتی بدەن لە پێناو کوردستانێکی ئازاد و پرسەروەریدا. وەکو مامۆستایەک وەکو کوردیەک وەکو مامۆستایەک داوا لە هەموو چین و توێژەکانەکەم داوا لە هەموو فەرمانبەران و مامۆستایان و کاسبکاران و کشان و ژنان و پیاوان و کرێکاران و هەموو گەلی کوردستانەکەم دەنگ بدەن دەنگێکی حەق بدەن بە یەکێتی نیشتیمانی کوردستان بە لیستی 266 بە لیستی 277 بۆ ئەنجومەنی پارێزگاکان و بۆ ئەنجومەنی پارێزگاکان لەگەڵ پەرلەمانی عێراق داوایتان لێ ئەکەم لەبەرەوە با ئەو دەنگانە کە ئێوەی دەن دەنگێکی با دەنگەکانتان بە فیرۆ نەچێت دوایی بری لێ نەکەنەوە کە ئەو دەنگانەتان کە داوا بە زایە ڕۆیشتووە بۆیە لە ئێستەوە داواتان لێ ئەکەم هەر یەکێتیە پشت و پەناتان هەر یەکێتیە هەموو ئیش و کارەکانتان سالەکە و ئاسانەکە و هەمووی بەدەست ئێنێ بۆ ئێوە بۆیە لێرەوە داواتان لێ ئەکەم داواتان لێ ئەکەم بە بەدلێکی جوانەوە بە ڕێکوپێکی بچنە سەر سونقی دەنگدان بەبێ دەنگ بەبێ ئاژاوە بەبێ هین ئەو دەنگانەی خۆتان بەجێ بێنن. مامۆستایان هەمیشە ئەو چینە بوونە کە خزمەتی کۆمەلگایان کردووە لە پێناو کۆمەلگایەکی خوێندەوار و زانیاری زانستدا وەک چوون لە سەردەمانی خەباتی شاخی یەکێتیدا شان بەشانی پێشمەرگە خزمەتیان کردووە لە ئێستاشدا بە هەمان هەستی جارانیانەوە بەڵێن دەدەن کاری تەواو بکەن بۆ سەرخستنی یەکێتیەکەیان و لیستە سەوزەکەی هەمووان. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک، ناوچەی گەرمیان.